گەڕام هەموو کوچەیەک لەناو شارە جوانەکە. ئەی ماندوو بووم هێزم نەما، تۆ لە کوێی تاقانەکە؟ ئەی ئەمجارە بتدۆزمەوە یارە خنجیلانەکە. توند لە باوەشت دەگرم لەناو ماڵ و لانەکەم. ئەی وەک مەلا قادری دەڵێ تۆ لە کوێ زیک پانەکەم؟ ئەی تۆم ناوێ پەیمان دەدام سەیری هیچ کچان ناکەم. حاشا بی لە هەموو کچان ئەوەیە پەیمانەکەم. ئەی من پێت دەڵێم چاوڕەشم ئەتۆش بڵێ گیانەکەم. ساڵیادی کاک کامەران ئەو ساڵیادەی بۆ دەکەم. پیرۆز بێ مبارەک بێ پیرۆزبایی لێ دەکەم. سڵاو لە تۆ برایەکەم. ئەڵا ئەڵا. هەروە خاڵە کامەرانی خۆشەویستم ژیر. شێخانی بەخێر بێن. ئای خۆشترین کاتی ژینمە ئەو کاتەی تۆ دەبینم. ئای دڵدارم خۆشەویستم فیدات بێ هەموو ژینم. ئای خۆشترین کاتی ژینم ئەو کاتەی تۆ دەبینم. دڵدارم خۆشەویستم فیدات بێ هەموو ژینم. دەست هەڵناگرم لە باڵات لەسەر تۆ بڕژێخینم. خۆشم دەوێی بەدڵ و گیان سوێن بە ئیمان و دینم. وەرە دەستم دەستۆکە سارش کەزام و برینم. هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕ ئەسرینم. ئاتوو ئارەزوومە تۆ ببیا و سەرینم. ئای بتکەمە خانمی ماڵێ لاکت پێ ڕاژینم. ئای خوا دەکا باڵای تۆپی لای باشتی بەرینم. وەکو فەرادی شێوان شێت و شەیدە شیرینم. یانەوە کاکەم مەمێ عاشق بە خاتوو زینم. دڵدارم خۆشەویستم شەیدای دوو چاوی شینم. کاکامەرانی مەعرەز دۆست و برای شیرینم. ئەو ساڵ یادت پیرۆز بێ بەسەر بەرزی بتبینم. مادەم ڕەوەند لێرە بی واز ناکەم غەمژینم. بەسلامەتێ سیدادی و دۆستی کاکە ڕێبینم. بەسلامەتێ سرودی و دۆستی مامە ڕێبینم. ئای بژی ئوستاد سڵاو. ئای کاکامەرانی مەعرەز سڵاو لەو پیاوە بەزەرگا. ئەی دوژمن لە سەبری تۆ ناتوانێت بگرێ بەرگا. ئەی تۆ ڕیشەی دوژمنی خۆت دەرهێناوە لە ڕەگا. ئەی منداڵ و پیر و جەوان نەبەرداتی تێدەگا. ئەی لە ڕۆژی گیرە تێدا دەڵێی شێر و پڵینگا. ئەی ئێستا کەمم کوتووە وەسفم کردووی بەو دەنگە. ئەی لە چوار پارچەی کوردستان کاکامەران بەناوبانگە. لە چوار پارچەی کوردستان کاکم زۆر بەناوبانگە. ئای بەچی پیاوی شێت دەکەم باڵای بەرز و ڕێک و جوان. ئای چەندی لەگەرنی جوانە دڕووی یاقوت و مەرزانە. ئای ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لێدەم تەزینیدان. دەست هەڵناگرم لە باڵای بەیەندە سوێند و قورئان. دەڵێم ماوێزانت بم وام لێ مەکە بێ پەیمان. ئاوات و ئارەزوومم تێر دابنیشین شان بە شان، کەینێ قەولم پێ دەدەی چاوەڕوانم چاوەڕوان. هەزار خۆزگەم بەو کەسەی لیمۆت دەگرێ بە سەنگان، بێزار بووم بە تاک و کەی غەم و خەفەت و گریان. چاوەڕێی ئەو ڕۆژەی من تۆ بێیتە لام بە سەردان، تێرت لامێز بگرم ناز بکەم سەری کوڵمان. ئەو ساڵ یادەی بۆ دەکەین هەر بژی کاک کامەران. ئای بۆ کامەرانی مەعرەز تازە کەتمە سەر بەندان، ئەو ساڵ یادت پیرۆز بێ دەیڵێم وەک عەلی خەندان. ئەویش هەر برازاتە بۆ شاد بێ ڕەوەند سیان، ئەو سیدادەم خۆش دەوێ خۆمی دەکەم بە قوربان. بۆ سیداد و سرودی هەردووک لەگەڵ یەک بران، کوڕی مام کامەرانی مەشهورن لە کوردستان. ڕێبین گردە سۆری ئەو شۆلەی بوومە میوان، ئەو شۆلەی بوومە میوان. خۆشەویستە. ئای کاک کامەران زۆر بەردە پیاوێکی بە شەخسیاتە. کاک کامەران زۆر مەردە پیاوێکی بە شەخسیاتە. شەخسیەتی تۆ نادۆڕێ کاماوی لەم حەیاتە. وەسفی تۆ بە من ناکرێ مەردی پیاوی باواتە. دەوران چەندە بسۆڕێ بڕوا ئەو کات و ساتە. پیاوی وەک کاک کامەران نابێتەوە لە وڵاتە. پیاوی وەک کاک کامەران نابێتەوە لە وڵاتە. یاخوا خۆش بژی لە ژین نەبینم خەم لە لاتە. وای گەورە بەدی بێنی هەرچی عەزوو هیواتە. ئەی خوای گەورە بەدی بێنی هەرچی عەزوو هیواتە. دەزانم کورد پەروەری خەمی خاک و ئاڵاتە، خەمی خاک و ئاڵاتە. ئای بەینی عەشق و دڵداران قەول و سۆز و وەفایە، لەبەر چیان نازانم بۆچی مەیلت گۆڕایە. ئەخرێ بەسە تاکەی ئەو فیز و ئەو هەوایە، لە دووری مەژنوو باڵات ئەو دڵم مەلا هەلایە. هیچم ناوێ لە دنیا بە باڵای تۆم مەبوایە، دەسەڵ ناگرم لە باڵات بمکوژن لەو ڕێگایە. لەسەر تۆ ئاشان لێ بکەن هەرچیم دۆست و ئاشنایە، بەنەفرەت بن بەدکاران چاویان پێمان هەڵنایە. هەر کەس دووڵان لێک دەکا یاخۆ کوێراییدایە، ئیشاڵڵە لە دنیای دی شەرمەزار و ڕیسوایە. بۆ کامەرایەنی مەعرەز شانمان بە شانی یەکدایە، ئەو ساڵ یادەی پیرۆز بێ خودایە لە تۆ دوور بێ هەرچی دەرد و بەڵایە. یاخوا لە شادیدا بی لە بۆ هەتاهەتایە، دەیڵێم بۆ پاشای خەم ڕەوەند دەستووری دایە. شادی ڕەوەند سیانی کاک باری ڕەش لە دوایە، ئەو سیدادم خۆش دەوێ دۆستەکی بە وەفایە. لەگەڵ ئەو کاک سروودەی شاد بن نەوزوو تەبرایە، بۆ حەسەن شێخانی ناوی جەنان پێم دایە. بەسڵامەتێ حەسەنی دۆستەکی بە وەفایە، کوردی ڕوکنی دنیایە. شادی مام کانەبی بۆ من پشت و پەنایە، مام کانەبیم خۆش دەوێ سەنگە وەڵا و بیلایە. مەشهورە لەو دنیایە لەگەڵ ئای نەقەدەم دۆستەکی بە وەفایە. لەیدەن بە گرژی لەیدەن بەو خاوێی بەکار نایە. ئای لە لای من دنیا دینی لە قیمەت و بەهادا، تۆش گرنگم پێ نادەی لەبەر خاتری شەهادە. ئەی کەی زانکۆکەت تەواو کرد ئەو کاتە دڵم شادە. ئەی بەخۆم تاعینت. یەکەم لە پەروەردەی بەغدادا. ئەی لا هەرێم نایکەم تاعین چون هەرێم مووچە نادا. ئەی نەکا بۆ خۆپیشاندان یارم بێتە سەرجادا. چونکە دڵم لێی پیسە و ئەو دڵم ڕێگا نادا. ئەو دۆستەی ئەمن نەما نایدەم بە گشت دنیادا. ئەی قەدیم دوو دۆستم هەبوون هیچیان خێریان نەدا. ساڵ یادی کاک کامەران دەگێڕم ساڵی یادا. کاک سیدادی دەدوێنم گەورەم مامە سروودە. هیواسیان دەدوێنم ئەو بەندەم بەدڵی دادا. ئەی دەری بەسراوی نەناڵێ تا مەردا. کاک ئەحمەدی دەدوێنم گەورەم کاکە ئەحمەدە. ڕێبینی کردە سووری برایە لەگەڵ بەندە. هەر وەک ڕەسوو کە دەڵێ چۆنی دەباڵە خۆدا. لە سەرەوە یان لە خوارەوە؟ ئای لەسەر شانی ئاڵۆزە و زولفی زەردی زێڕینی ئای دەڵێی تاوسی پەڕدارە بای کراسی نەخشینی تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنجینی حەیفە لە ماڵە مێردان یار لاشی ڕادەژینی ئاشە دڵداری ناکەم لە پاش چاوی نەسرینی بابم نان لە خوازبێنی لەگەڵ سەید عەزەدینی بابی ئەو کچەی نەدامێ لە خێر لە خۆی نەبینی بۆتیان بە مێردی نادەین لە مەکتەبێ دەخینی دوایش بە بووکی بردیان بە چاوی پڕ ئاسرینی بە زۆر بەسەریان دادا دارای سپی و بووشینی دایمە چاوم لە دوایتی هەتا ئاڵێ تەڵقینی دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی بۆ کامەرایەنی مەعرەز مەردی سەر ڕووی زەمینی ئەو ساڵ یادەی پیرۆز بێ بەرزە بە قەد سەفینی بۆ سروود و سیداری هەر بە شادی ڕێبینی ڕەوەند سیان لێرەیە تەسویر کەم بە دوربینی چاکی دەڵێی نەغەدە شایستەی ئافەرینی شادی ڕزگار شایلۆیە بەندی بەندەی دەبینی بۆ ڕێبوار ئاسایش بە کوردی و بە لاتینی. جان استاد. ئەی کاک کامەرانی مەعرەز لە ژیانی خۆی دلێرە. زۆر مەزوو بە شەخسیەتە چوست و ئازا و بویرە. کاک کامەرانی مەعرەز مەردە بە مەعنای شێرە. ئەی شەخسیەتی تۆ نادۆڕێ پیاوێکی زۆر جوانمێرە. ئەی لەگەڵ ڕەفیقەکانی بە مەردایەتی فێرە. چاکە و پیاوەتی زۆرن دەروێش دەبۆی بژمێرە. ئەی هەزار سڵاوی لێوێ لەبەر تۆ هاتمە ئێرە. ئەی دەبێ جوانی بۆ بڵێم ئێرە شاری هەولێرە. ئەی گوێت لە بەندی دەروێش بێ ئەلەو بەندە و لەو دێرە. وەسفی تۆ بە من ناکرێ با بەس بێ هەتا ئێرە. وەسفی تۆ بە من ناکرێ با بەس بێ هەتا ئێرە. ئای شەوانە تا سبیانێم بە ئایفۆنەی لە خەتەوە ئای لەگەڵ ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتە بوو. ئای دەڵێم بۆ دێمە ژوانێ تا کەلێن و دەرفەتا جوابی من ناداتەوە دایمە لێم لە هەنجەتا لەبەر چییە نازانم بۆ وا لە من بێمنەتا ناوێرم پێ بڵێم مەسێ دەڵێ دایکم مەوەتە کامەرانی مەعرەز زۆر ئاغا تەبیعەتە ئەو ساڵیادەی پیرۆز بێ هیوای گەل و میللەتە ئەو خوایە لێی بەدوور کات هەرچی خەم و خەفەتە شادی برایم بلباسی چون لە حزوورە و ئەوەتە بۆ ئەمە پاقلاوەی کەیفیش بێرە دەعوەتە مەسڵەمەتێ کەیفیە ئەو گۆرانیە تایبەتە ڕەوان سیان پێم دەڵێ هیوای گەل و میللەتە ڕێبینی گەری دەسۆری وەک باکی توجارەتە مامۆستا دەروێش دەیڵێ ئاماج یاخی سوکەتە سەد خۆزگەم با نەغەدەی بەو هەموو دۆستەی هەتە شەوان نەتا سبیانێ بەو سنافەی نەخەتە. ئەی خۆزگە ئەو خرینگە بام لە گەردنە تاڵاوە خۆزگە بازنەی دەچت بام کە چەند زەرد و زەراوە. ئەی دەڵێم بووین دە جواری دەڵێ چت لەوەی داوە. ئەی کاک کامەرانی مەعرەز بەندە دەعوەت کراوە سیدادی کوڕی کامەران بەقەد دنیا بەناوە کاک سرودی دەگوێرم ئەک نێو دێرینی ئەو ناوە مامەستا ئامازیاکی ئەو مامەستا بەناوە. ئەی لە چوار پارچەی کوردستان ئیمتیحانی خۆی داوە. ئەو شەو ئەو ڕۆژ بیڵێ ئەو شەو ئەو ڕۆژ بیڵێ بەندی ئێستا داناوە. مامەستا لیریە ژانی وەشانم ناوە دەبێ جواری بۆ بڵێم بۆی دەڵێم ئەلەو ناوە چکارت بە من داوە کاکە ژنم هێناوە بابە ژنم هێناوە. ڕێژدا عیاری غەم بووی لە دڵی من باری ئەو کارت بەدڵی نەبوو لێیان کردیە ئیزباری بەین و بەینەڵا جوانی خاسە کەوێ کۆساری شەقەت لە کوڵم ئەندێرم بە عەینی جان بێزاری سەری گۆنەی دوو خەتا وەک نشخوی چاو زاری دوێنێ تووشی ئەو کچەی بووم لای زۆر جادەی بەختیاری ساشی و سۆنیم لەگەڵ کرد پێم وت چەندە نازداری لەبەر ئەو بەژنەی دەمرم هەڵسوە وەشی چناری لەبەر ئەو مەمکەی دەمرم خڕە وەشی هەناری لەبەر ئەو قەزیەی دەمرم ڕەشە وەشی ڕەشماری پێم وت ئاوێزارت بووم شلکی لێکی لەباری بۆ کامەرانی مەعرەز لەو ئیجتیماعی دیاری ئەو ساڵیادەت پیرۆز بێ دەمێنێ بۆ یادگاری سەیدم دوعات بۆ دەکەم بە دووربی لە چاوزاری ڕێبینی گردە سۆری غیرەتی لێ لەباری شادی ڕەوەنسیانی بەناو بانگە لە شاری بەندەی غاندی فێرستم با بچمە سەر و کاری لە شێ ئەمەن منمی بۆ ڕۆژانی ڕادگاری بۆ هەڵۆ فێرست دەیڵێم خۆ لێ نەکرێ ئینکاری شادی کارۆ فێرستیا مەردا ئەمیر زراری ئەو چاوانەی ماچ دەکەم با بمێنێ بۆ یادگاری پایەدار بێ کاک نیهاد با بچمە سەر و کاری هاتووە بەخێری دێنم بۆ کاک نیهاد زراری بۆ ماڵێ حەمزە سێ بەناوبانگ لە شاری دەروێش نەغەدەت دەیڵێ بۆ ڕۆژانی یادگاری بۆ مامۆستا دەروێشی هەروەندی لێ دەباری پایەدار بێ ئینشاڵڵا بەناوبانگە لە شاری پیاو ئەگەر ژنی هێنا و دەست نادا بۆ دڵداری دەست نادا بۆ دڵداری یاڵا مسافر یاڵا ماشێن دەچنە سەر دەشتێ یاڵا مسافر یاڵا ماشێن دەچنە سەر دەشتێ شیژۆڵەی ناسک ناسک دەستە سەیراین و گەشتێ هەرچەندی کردم و کردم بۆ دەستم نەیگەیشتێ ڕیش و شەدەی شۆڕ بۆ گەی یەکەم بەرەی بشتێ گەی یەکەم بەرەی بشتێ. سێگا. ئەی چیمەن یاری نازەرین چەند جوان و شۆخ و شەنگی چیمەن یاری نازەرین چەند جوان و شۆخ و شەنگی سەیری دەوی دەبینم سەرتەڵ گەڕاوە ڕەنجی تاکەی من بەدواداوێ دەفرەدانم تا کەنجی. وەک لە شاکا بۆ لەبەر هەرچەند بڵێی فەرەنجی. ئەی فریوی یاری دەخۆم لە ساڵی 12 مانگی، یا دەمرم یا دەتێنم ڕۆژێک چاوڕەش بە چەنجی. بۆ مامەستا یاخیە بەرزە وەک سفی زەنجی، ئەو هونەرمەندە خۆش بێ یەخوا نەبینم مەرجی. لەناو بەعری هونەردا بۆ خۆت دەڵێی ناهنجی، کا کامەرانی مەعرەز خوایە نەبینم مەرجی. دەبێ جوانی بۆ بڵێم نەیبینم بە دڵتەنگی، نەیبینم بە دڵتەنگی. ئای بەینی عەشق و دڵداران قەول و سۆز و وەفایە، لەبەر چییە نازانم بۆچی مەیلت گۆڕایە. ئاخر بەسە هەتا کەی ئەو فیز و ئەو هەوایە، لە دووری بەژن و باڵات ئەو دڵم هەلا هەلایە. هیچم ناوێ لە دونیا بەس باڵای تۆ نەبوایە، دەست هەڵناگرم لە باڵات بکوژرێم لەو ڕێگایە. لەسەر تۆ ئاشام لێ بکەن هەرچیم دۆست و ئاشنایە، بە نەفرەت بن بەدکاران چاویان پێمان هەڵنایە. شەعدی ڕەوان سیانی بۆ خۆت دەستورت دایە، فەرماندە مەنسوور بڵێم کەسی دەرەقەت نایە. فەرماندە مەنسوور بڵێم دەڵێی تۆفان و بایە، لە سەنگەری دوژمندا دەڵێی دینگە و پۆڵایە. ئەو لەگەڵ شێغارینی ئەو مەعموو برازایە، ڕەوەند دەستوری دایە. پێغەمبەر بە دووریان کە لە ئافاتی دنیایە، بۆ کامەرانی مەعرەز بۆ من پشت و پەنایە. ڕێبینی گردە سۆری ئەو سیدادە لە دوایە، بۆ سیداد و سروودی شاد بن لەو زوو تەبرایە. ساشی دەڵێ نەغەدا دەڵێی تۆفان و بایە، دۆستی ئەوەندە زۆرە سوێند بە وەڵڵا و بیللایە. خاک بەسەرا مازیاخی وا ژنێکی پێنە. ئەی دەڵێن ئەوڕۆ جێژنەیە یان لە سەفەر دیتەوە، دێتەوە دێتەوە بۆ پێشوازی یارەکەم چی عاشقە کۆبیتەوە. بولبولی چەند خۆشحاڵە لە باغا دەخولێتەوە، مانگی 14 کە تۆی دی کەم دەکا و دەشکێتەوە. ئەستێرە لە ڕووی نایە ئەگەر بدرەوشێتەوە، هەر نەخۆشێک بتبینێ فەورەن سادەبێتەوە. بۆ مامەستا یاخیە هەردووک دەیڵێن پێکەوە، ئەو مامەستایە خۆش بێ دەنگی دەڵێی بڕنەوە. ئەی کاکامەرانی مەعرەز ئەو گەعدا لە بۆ ئەوە ڕێبینی گردە سووری ئێمە براین پێکەوە. قەتم لەبیر ناشتەوە کاک سرود و کاک سیدەت هەمووان دەگرم پێکەوە. ئەو کوڕەم خۆش دەوێ وەک بابی بزێتەوە، گوێت لە من بێ یاخی گیان دووبارە دەیڵێمەوە. دەبێ جوانی بۆ بڵێم دووبارە دەیڵێمەوە، هەزار بەندی بۆ بڵێم دەردا ئاغا و پتەوە. قەت قەت دڵداری ناکەم بەو شێخەی کانیکەوە، دە خزمەتت دامە لە ماڵێ زێم نابتەوە، لە ماڵێ زێم نابتەوە. ئای لەبەر سەر سینگت دەمرم دەڵێی باخچە و پاوانم، لەبەر ئەو گەرنەت دەمرم پڕ لە مۆری و مەرزانم. زولفت دەڵێی قەترانە کەسێک لەسەر ملانە، ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لەلا زیندانە. لەسەر هیچ و خۆڕایی بۆ ئەم لێ دەکەی ژیانە، بۆ چاوی تیرایەشت بۆ دەمکەیتە نیشانە. نەکەی بڕۆی جێم بێڵی ماڵم بێ تۆ وێرانە، جوانی وەک تۆم نەدیوە و لەناو ئەرسی ئینسانە. سیداد دەستوری دایە بۆی دەڵێم بە پیاوانە، بۆ ئەمەی مەم فەرادی و سەروەرم کاک مەڕوانە. مەڕوانم خۆش دەوێ مەشهوری مەعرەزانە، بە شادی باری ڕەشی و بەندی حەسەن سیانە. لەگەڵ نەغەد نەهێڵم ئوستازی کوردستانە، پایەدار بێ مەزیدچیان ئەو شەو لێرە میوانە. بە دڵ بەخێریان دێنم هەرچی لە مەعرەزانە، شادی بڵند مەعرەزی بەتوانایە بەتوانە. بۆ شەریکەی هۆزان مەشهوری کوردستانە، لە شێخ غەفور قامە بەتوانایە بەتوانە. پایەدار بێزانە پایەدار بێزانە، ئەو ڕەوەندەم لە شانە. لەگەڵ نەغەدەی دەیڵێم بولبولی کوردستانە، سەیرە دڵداری دەکا و خاوەن ماڵ و خێزانە. ئەی لێم ناکا مەرحەبایە گەرنی بە ماشەڵڵایە، ئەگەر بمزانیبایە قەتم دڵ نەدەدایە. سەیر دەبووم و شێر بم بەو سەدرەی دە دنیایە، ڕزگار سوورچی دەدوێنم بەبێ ماڵی دنیایە. مامکانەمی بەخێرێ مەردی ڕوکنی دنیایە، ئاکۆکۆ سۆفی وا بە دوور بێ لە بەڵایە. لە خزمەتی نامە هەتا تاتایە ڕێبینی گردە. سووری بە دووربی لەم بەڵایە، ئەوەش ئامانجەکیە بە دووربی لەم بەڵایە. ئەو مامۆستایە خۆش بێ، خۆش بێ ئەو مامۆستایە. بۆ کاکێمی کەمەلیات چەند کەسن لە دنیایە. ئەی کامەرانی مەعرەزان مەردی ڕوکنی دنیایە، بۆ مامۆستای ئاخریە هەتا دنیا دنیایە. دەبێ جوانی بۆ بڵێم بە دوور بێ لەم بەڵایە، چاوت لە دەروێشی بێ قەت قەت ژنی تێنایە. ئای چارەی ئەو شێر بوونەی من لای تۆیان ڕۆح و گیانم، ئەتۆ شێخی مڕشیدی منیش دێوانەی شێوانم، شێتی دی بە زۆر دێنن من بۆ خۆم لێت مێوانم، بەو شێتیەی لە نێو دەچم ئەویش لە تۆی دەزانم، حەقمە سەدیان دەشێت بم بۆ تۆ ئارامی ژیانم، دوێنێ چاوم پێی کەوت ئاگر بەربوو لە ژیانم، سەحشی و سۆنیم لەگەڵ کرد دەیگۆ بۆ نایە ژوانم، شەوێ لۆی چوومە ژوانێ سەری خست بە سەر ڕانم، شەو بۆ یاری بە ژیانم هاوڕازی شعرەکانم، پێم ودایە زانت بم ببیە هاوسەری ژیانم، خودایە بۆ خۆی دەزانێ بە بێ باڵت ناتوانم، پایەدار بێ ڕەوەند لەلای ڕەوەند سیانم، ڕێبینی گرتە سۆری زۆر بە ئاغای دەزانم، بەسڵامەتی ڕێبینی دۆستی بەدڵ و بەژیانم، بۆ سیداد و سرودی مەمنونی هەردووکیانم، بەخێر بێی عەمە ساتۆر هەر بەندەی کاک گەیلانم، ئەوشۆ زۆر دڵم خۆشە لەلای هیوا سیانم، کامەرانی مەعرەز دانیشتە شان بە شانم، بۆ کاک کەیفی زرایری دەیڵێم مەتا دەتوانم، پاشای ئەم لێرەیە لەو ڕێبازەی دەنوانم، بۆ ڕێبازی مارکاول دەیڵێم مەتا دەتوانم، لەگەڵ نەغەندەی دەیڵێم زۆر بە ئاغای دەزانم، پایەدار بێ ڕەوەند لە لوتفی تۆ دەڕوانم، سوێند بە دین و ئیمانم. کاک ڕۆژگاری خۆشەویست بەخێر بێن سەر سەر و کاک شوانی خۆشەویست مام فەقێ بەخێر بێن سەر سەر و سەرچاومان.